یەکەم بیدعە لە ئیسلاما سەری هەڵدا چ بیدعەیەک بوو؟ یەکەم بیدعە لە ئیسلاما سەری هەڵدا بیدعەی خەوارج بوو. خەوارج خۆشەویستان پێغەمبەر صلی اللە علیە وسلم دەربارەیان دەڵێت چی؟ بە صەحابەکان دەڵێت تحقرون صلاتکم مع صلاتهم وصیامکم مع صیامهم یقرؤون القرآن لا یجاوز حناجرهم. بە صەحابەکان دەڵێت پێغەمبەر صلی اللە علیە وسلم ئێوە نوێژی خۆتان بە کەم دەزانن کاتێک نوێژی ئەوان دەبینن ئەوەندە نوێژ دەکەن ئەوەندە نوێژەکەیان ڕێک و پێکە، پێغەمبەر بە صەحابەکان دەڵێت نوێژی خۆتان بە کەم دەزانن کاتێک نوێژی ئەوان دەبینن ئەبێ چ نوێژێک بکەن، ڕۆژووی خۆتان بە کەم دەزانن کاتێک ڕۆژووی ئەوان دەبینن، قورئان دەخوێنن، شەو نوێژ دەخوێنن، لەگەڵ ئەوەشا پێغەمبەر صلی اللە علیە وسلم بە خەوارج.